من خۆی ئەو کاتە کەجااب بووینەوە بە شتێکی باشمتانانی چ ئەو کاتە یارمان بچوو بوو لە بەرچاو زۆر زۆر شەرمانەکەی یانی ێستش کە دەنگی بەرزەکەی نوەکسەر لە بێدەنگ بن. ینی پێم وای باشترین بڕار بکە و کاتە جیاببووینەوە بۆ ئەو یارمانیش لەو شەڕ و هەرایەت دوورخراوە. ئەو کاتە بەڕاستی وەتەمان زۆر ناخۆش بوو پەنجەرەشەکە بڵێ سڵحیتییاکراوە موبایل بەرگی ناگرین. موبایل چهار موبایل ماشکا قناعت گرینگە لە سەرگیریا هەر موبایلانی من اشتیاتو دام ها بویی توی نک بند یه خوی دشتیاتو دام بوا یه تو بده سو بال یاد تقینا بایی و بشکنم ار والا دامو یانزی من هم بکتر بازم اوی اونی ها اوی گفت اوشو بیا ایخم پی بگری شلم بکشم مامرو خاتی موبایل نکی بوا دوام شرکم بم بایل کم نشکه هر کس تکش با تمای شرک اشته کم بایل کم شارو اشته یلیم که نمالا که ولی ویلیم نه ایشالا دوباره نبیتو رابر دوتان در زیبو بو استاتان